گەلی دۆست و هەڤالێ من بکن پرس و سوالێ من دەهون بگرین لە حالێ من تەنێ ماما دهجرانێ حەبیب و نازیدارا من طەبیب و گول عوزارا من چەوا بێتن هەدارا من نەبێ حازر لە مەیدانێ ji دووربوونا تەزیبایێ دنالم ئەز وەکی نایێ وەکی مەجنونێ لەیلایێ دکم گازند ji دەورانێ ڕەقیب ئەیوا تە ئەس کوشتم ji مەحبوبێ تە ئەز هشتم ji بەلگێرە و نەقێ ششتم وەکی دارا زڤستانێ دەکا بەسکە ji vê زوڵمێ بکا جارێک li min hilmê تە ئەس کوشتم بivê کولمێ نەهشتی بێ مە ئەیوانێ هەتا کەنگی بکێ کینێ ji dil rakê cewê xwînê ئەگەر دیلبەر مە بیربینێ تە minnət der بەیابانێ عەجەب دەردێ مەزن فرقەت li dil دائە گر و hirqەت ئەگەر کۆلێ بکەت diqqەت کەسێ دیتی تەنێ زانێ نەدی کەس من divê dewrê وەکی خوا قەت bivê tewrê ڕەقیب سەروی بکت جەورێ ببەت جارێک bi تالانێ ڕەقیب گوهدارێ من هەردەم li min zêde diket sed غەم نەهش جەرحا بکم مەرهەم مە ئەف حالە خودێ زانێ نەسیبسز شوبهێ من نینە ji hicrê min ceger xwîne bi lutfa xwe tu bîr bîne evî ebdî di zindanê di vê dewrê çi to takim di şêva de xewê nakim te nazdarê ji bîr nakim tu xumsûndê bi Qur'anê hecî hubba te dilmêta li dil hicra te bû pêta کیە ئەو کەس بلا بێتە نەکرد فەریاد و فیغانێ نزانم دێ چی بێژم ئەز لەڤی حالی ژمێژم ئەز ji dil hêstir dirêjim ez wekî tavê di baranê xema eşqê gelek zor e dibêjim beh reka kûr e firaq û wesletê dûr e me ev reng dî di dewranê elî beske ji nalînê tu nawestê ji kalînê sebir ke wek memûzînê ewa derman ji tubxanê